بەهۆی وەستانی خولەکانی کوردستان و دیارنەبوونی وادەی دەستپێکردنەوەیان ڕاهێنەریانەکان ڕایدەگەنن کاریگەری خراپی لەسەر لایەنی هونەری تیپەکە دروست کردووە چونکە ناتوانن پلانەکانیان جێبەجێ بکەن. وەستانی خولەکانی تۆپیپەی کوردستان و دیارنەبوونی وادەی دەستپێکردنەوەی بەردەوام کێشەی گەورەی بۆ ستافی ڕاهێنەران و یاریزانانیش دروست کردووە لە ڕووی بەڕێوەبردنی شێوازی ئامادەکاری و مەشقەکانی تیپەکان و جێبەجێکردنی پلانەکانیان چونکە کاتی یاری داهاتوویان نازانن. بێگومان وەستان کاریگەری نەرێنی دەبێت بە تایبەت بۆ تیپەکەی ئێمە برایەتی، چونکە لە دوو پاڵەوانێتی بەشدارە لە خولی نایبی کوردستان و پلەیەکی عێراق. وەستانەکە بۆ هەموو تیپەکان نەرێنیە، بەڵام بە تایبەت بۆ ئێمە زیاتر، چونکە دەمانەوێت لە خولی کوردستان تەواو بین تاوەکو کاری زیاتر بۆ خولی عێراق بکەین. بەڵام دواخران کاریگەری خراپی هەیە لە سەر یاریزانان و ستافی هونەری. پێویستە لە خولوەستان کەم بێت بۆ بەردەوامی تیپەکان و یاریزانان. من ئێستا نازانم کەی خولە تاوەکو بەرنامە بۆ یاریزانان دابنێم. مەشقەکان تاوەکو پێیان بڵێم ئەم ڕۆژە یاری یا پلانەکانم جێبەجێ بکەم، بەڵام نازانم بۆ یە کێشەیە. دوای تەواوبوونی قۆناغ یەکەمی خولی نایبی کوردستان و پلەیەک یاریەکان بۆ 3 هەفتە وەستا. ئێستاش دوای بەڕێوەچوونی یاریەکانی تەنها 1 هەفتە جارێکی دیکە خولەکە وەستایەوە بەهۆی توندوتیژی نێو یاریەکان. ماوەی زیاتر لە 10 ڕۆژە ئاسۆی خولەکان دیار نین کەی دەست پێ دەکاتەوە؟ بەمەش تیپەکان ساردبوونەوەیان پێوە دیارە. حتمەن لە ڕووی هونەریوە بابرێن شەکی باش نییە، بە تایبەتریش ئەگەر تەماشای بکەین مقارتن بە ئیسراحەتی مابینی مەرحەلە و لەگەر ئەوە لێک بدەینەوە، ئەگەر هەفتەیەش نەڕوا دەکات نزیکەی 6 هەفتە زۆرە بابرێن لە ڕووی تەنافوسیەوە، لە ڕووی حتا خۆشیشەوە. یان خۆش نییە تۆ میسالن جەداولی خۆت نەزانی، ناکری گەمەک بکەی 3 هەفتە دانشی. ڕاستە لە مابینی هەردوو مەرحەلە شتێکی بابرێن باش بوو بۆ ئیعادەی نەزەری فەریقەکان، چ لە ڕووی تەکتیکیەوە، چ لە ڕووی فەنیەوە، چ حتا لە ڕووی بەدەنیشەوە. بەڵام پاش یاریکردنی دەوری دووەم کە 3 هەفتەی ڕاوستا مەشاکلی بۆمە دروستکرد لە ڕووی بابرێن فەنیەوە. ساڵانە بەهۆی ئەو کێشانەی کە لە یاریگاکانەوە دروست دەبن، یەکێتی تۆپی کوردستان پەنا بۆ ڕاگرتنی خولەکان و پڕکردنەوەی بەڵێننامە بەیانەکان دەبات، بەڵام نەبووە چارەسەری بنەبڕی کێشەکان هەر بۆیە کاریگەری نەرێنی لەسەر خولەکە بەدیار کەوتووە. حوسێن محەممەد کەناڵی ئاسمانی پێام، هەولێر.